لەگەڵ بەرزبوونەوەی پلەکانی گەرمادا لە سنووری داری گەرمیان هاوڵاتیان ئەو دەڤەرە جیاواز ناوچەکانی تری هەرێمی کوردستان پێویستیەکی زۆریان باو هەیە بەڵام ماوەی مانگێک دەبێت گرفتی کەمبوونەوەی ئاو ڕووی لە ناوچە جاجیەکانی سنووری ئیداری گەرمیان کردووە و هاوڵاتیان دەڵێن بێ ئاوی تەواو تەنگی پێ هەڵچنیوین کەمێک ئاوەکە ئێمە هینە نازان بەرزە چەیە کەمی درەنگ تێ وەفام تێ ئەرە وەڵاوە پام تێ جارێ گشتی پڕکاتی جاینی ئێمە تێ ئەرە وەڵا کارەبا زەعیفە کارەبامان هە نییە ئەی چوونی ئاو مۆلیدەیە تێتە خوارە و عەزیەتمان دەن وەک چۆن هاوڵاتیان لە بری کارەبای نیشتیمانی چاویان بڕیوەتە مۆلیدەهلیەکان لە ئێستاشدا بۆ دابینکردنی ئاو هاوڵاتیان پشتیان بەستووە بە ئەو بیرانەی کە لە نێوەندی ماڵەکانی خۆیاندا لە ساڵانی ڕابردوودا هەڵیان کردووە بۆ دابینکردنی ئاو کاتێ ئاوەکە ئەدەن کارەبەکەش ئەبرن ئەمجا لە سعات یەک و نیوی نیمەڕۆیا دوی نیمەڕۆ لە خچە خچی گەرماکە کە ئاوەکە ئەدەن دەدەخە چارەکی ئەیدەن و ئەی بڕن دوای ئەوە یعنی ئەوە واسانی هەر تەنکی مۆبایلەکانمە ئاگە پێ پڕکەین ناو وەڵا دوێکە نیمەڕۆ ئیسا حاڵی حاضری ئەمە قاڵبی سەوڵەکەنێ ناوی تەنکی سەرەوە جامپیاڵەی گەورە یەڵە ئاوەکەی ئەتوان ئیشی پێ بکەین ئەوەنە کوڵیاڵ ڕۆژانە ئاو نییە تێت نی و سەعاتێت و ئەبڕێ ئێمە و بنەی بیرەکەت تێ باشین ئەی وڵا بیرەکەەوە دێمە ژوە ئای خەڵک وە تەنکە راوسنە وڵا ئاو کەمە ئەگەرچی کەناڵی ڕێگا چەند کاژمێرێک لە نێوەندی بەڕێوەبەرەتی ئاوی کەلار دامایەوە بۆ ئەوەی لێدوان لە بەڕێوەبەری ئاوی کەلار وەربگرێت بەڵام بە هۆکاریەوەی کە ئەو بەرپرسە لە نێوەندی کۆبوونەوەدا بوو لەگەڵ بەرپرسانی داری گرمیان دواتر لە پەیوەندیەکی تەلەفۆنیدا تەنیا هێندەی بە کەناڵی ڕێگا ڕاگەیان کە ئەوان وەک بەڕێوەبەرەتی ئاوی کەلار هەوڵیان داوە کە ئاوی پێویست بۆ ماڵان دابین بکەن بەڵام کەمبوونەوەی کارەبای نیشتیمانی گرفتی دروست کردووە و ئەوەش پەیوەندی بەوانەوە نیە بە پێی زانیارییەکانی کەناڵی ڕێگا لە سنووری شارۆشەی کەلاری ناوەندی داری گەرمیان نزیکەی هەفتای بیری ئرتیوازی بوونیایە و زیاتر لە نیوەیان سوتەمەنی پێویستیان بۆ دابین نەکراوە لە کاتێکدا کە کارەبای نیشتیمانی دەبڕێت ئەو بیرانە ناتوان ئاو بۆ هاوڵاتیان دابینکەن بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان